پێشبینین وێن لە زانا هۆڵندیەکەوە هەفتەی یەکەمی مانگیدا تو مەترسیدار دەبێت فرانگۆ گرپیتس دۆژەر وزانای هۆڵندی لە بواری کەشوهەوا بوومە لەرزەزانیدا ئەمجارە پێشبینی نوێی هەیە هەرچەندە وردەکارەکانی ئاشکرا نەکردووە هۆگرپیتس ماوەیەکە بۆتە جێمشتوم ڕی بەردەوام ئەویش دوای بوومە لەرزەکەی باکووری کوردستان کە سێ ڕۆژ پێش ڕوودانی پێشبینی کرد لێرەوە ئەو زانە هۆڵندیە بۆ سەرچاوەیەکی باوەڕپێکراوی پێشبینیکردنی بوومە لەرزە و زانیاریەکانی دەربارەی جارێکی دیکەش دوای ڕوودانی بوومە لەرزەکەی تاجیکستان کە گوڕەکەی 6.8 پلە بوو مشتومڕەکانی گەرم کردووە ئەمجارە هۆگرپیتس لە توویتێکی نوێدا زانیاری لەبارەی مانگی داهاتوو ئاشکرا دەکات و وتی کە هەفتەی یەکەمی مانگی ئازار مەترسیدار دەبێت ئەمام هەموو وڵاتانی ناوچەکەی هێناوەتە سەرهێڵ و لە هەوڵدان بۆ ئەنجامدانی ئامادەکاریە پێویستەکان